پاش روداوەکانی ئەم دوایی سنووری ناوچە کێشە لەسەرەکان و هەروەها کێشەکانی نێوان حکومەتی عێراق و ناوچە سنیەنشینەکان و سەرهەڵدانی خۆپیشاندانەکان ئەو ڕووداوەی لە حەویجە ڕوویدا خۆ لە فەلوجەیش ڕوویدا لە پۆلیسیش کوژرا لە سوپای عێراقیش کوژرا لە فەلوجە و لە هاوڵاتیان و خۆپیشاندانانیش لە فەلوجە کوژرا ئەوەی کە تەقیەوە نەتیجەی تەسەرفاتێک و جۆرە بەکارهێنانی دیکتاتۆریەتێک لە لایەنی حکومەتی مەرکەزی و بەرامبەر ئەو پارێزگاریان چاوپێکەوتن لەگەڵ دکتۆر ئەمین عەزیز جێگری پارێزگاری سەلاحەدین بەشداریکردنی کورد بە یەک لیست بەتەمۆ حیزبە کوردەکان لە ناو یەک لیستدا کورد قازانجی لێکرد دروستکردنی کێشەیەك لە بەینی کورد و عەرەبە بیکەنە مەوزوعەکە بیکەنە شەڕی کورد و عەرەب هێزەکانی دەرەوە دەرەوەی عێراق دەستکاریەکەن لە هەندێ پارێزگا هانی هەندێ لە سیاسین ئەدەن هانی هەندێ لە چاوپێکەوتن ئێوارەی چوارشەمە کاتژمێر 6:30 خولەك لە ئێن ئاڕ تی و پێشکەشتان دەکرێت